هاتنی نوێنەر و نێردەی نەتەوەیەکگرتووەکان و هاوپەیمانان بۆ هەرێم و کۆبوونەوەیان لەگەڵ دەسەڵاتدارانی هەرێم بەردەوامە و چاودێرانی سیاسیش پێیان وایە چەندبارە بوونەوەی هاتنی شاندەکان بە قورسایەکی زۆرەوە و هۆشدارەکانیان بۆ دەسەڵاتدارانی یەکێتی و پارتی جدین و پێویستە بە هەند وەربگیرێن. نووسەر و چاودێرانی سیاسی دەڵێن، یەکێتی و پارتی بێ ئینکاری و گوێنەدان بە داوا و هۆشدارییەکانی هاوپەیمانان و نێردە تایبەتەکانی وڵاتانی زلهێزی ڕۆژاوا، دۆخی هەرێم بەرەو ئاراستەیەکی ناڕوون و تاریک دەبەن. بێگومان ئەم کەمتەرخەمییە بەرەو ئاقارێکمان ئەبا کە کەسمان نازانی بەرەو کوێمان ئەبا، بەڵام هەرە دیارەکەی ئەوەیە کە ئەم قەوارەیە نامێنێ، هەرێمێک بەو شێوە بەڕێوە ناچێ. خۆ دەزانیت کە بڕیاری 688 بڕیارێکی دەرەوە بوو، ئەم قەوارەی هەرێمی کوردستانی دروست کرد، واتە فاکتەری بابەتی دروستی کرد. ئێستا ئێمە ئەمریکا بۆتە بڵێین زمانحاڵی ئەو فاکتەرە بابەتیانە و فشاری زۆر جدی هەیە لەسەر ئازادی بیروڕا، یەکخستنەوەی هێزی پێشمەرگە. چارەسەرنەکردنی کێشەکانی هەولێر و بەغداد لەلایەک و ناکۆکی و ململانێی نێوان یەکێتی و پارتی و یەکنەگرتنەوەی هێزی پێشمەرگە لە گرنگترین ئەو هۆشدارانەن کە بەڕوونی بە بەرپرسانی یەکێتی و پارتی دراون و بەردەوامی ئەو کێشانە بوونەتە هۆی دروستبوونی ئاڵۆزی سیاسی و ئابووری کە نابێت ئەو کێشانە درێژەیان هەبێت و ببنە لەمپەڕ بۆ دواکەوتنی هەڵبژاردن. یانی هوشدارین لە سەرووی هێڵی سوورەوە و پێویستە دەسەڵاتدارانی هەرێمی کوردستان ئەم هوشداریانە زۆر بە جدی وەربگرن. زۆربەی، بەداخەوە دەڵێم، زۆربەی نیزامە سیاسییەکانی دنیا، ئەگەر تۆ سەرنجی جیهانی عەرەبی بدەی، جیهانی ڕۆژهەڵات بدەی، ئەو سەروو ئەو ئەو نیزامە سیاسیانەی کە خۆرئاوا یان ئەمریکا مامەڵەی لەگەڵ کردوون، بەم هوشداریانە دەستی پێکردوون و دوای ئەم هوشداریانە، پۆست ئەم هوشداریانە مەرحەلەی زۆر ترسناکن، بەداخەوە مەرحەلەی ڕووخانن، مەرحەلەی پاشاگەردانی، مەرحەلەی نەمانی ئەم سیستەمە سیاسی و نیزامە سیاسی و حوکمڕانی و ئەم نەوعە لە بەڕێوەبردنن. ناو بەناو شاند و نێردەی دیپلۆماسی و سەربازی سەردانی عێراق و هەرێم دەکەن و بە بڕوای چاودێرانی سیاسی، گوێنەگرتن و فەرامۆشکردنی هۆشدارییەکانی هاوپەیمانان لە ڕابردوو زیانی زۆر بە قەوارەی هەرێم گەیاندووە و پێدەچێت هۆشدارییەکانی ئەم دواییە دوایین زەنگ بێت و لە ئەگەری گوێنەگرتن و ئیهمالکردنیدا مەترسی ڕاستەقینە بێت بۆ مانەوەی قەوارەی هەرێمی کوردستان. ڕزگار جەبار، KNN، سلێمانی.